کاکە من ناوم قادر نادرە. بەڵێ ناسی. سپاست دەکەم ئەزانم دەنگم هەموو ئەوە دەکەن. وەڵا یەک دوو پرسیارمان لەسەر وەزعی سلێمانی هەیە. بەڵێ گەر. یەک یانی بۆ خۆشت دیتە یانی ڕەخنەیەکی زۆر دەگیرێ لەسەر ئەوەی گۆیژە کە ئەوە ژینگەی سلێمانی تێکەدا و یانی هەریەکە و ئەوانەی کە لەو بوارە شارەزان من یەک دوو بابەتیشم خوێندەوە ئێوە چۆن موافەقەتان پێدان؟ وەڵاهی کاک قادر ئێمە خۆتەزانی قانونیان کە یەکێ بە تەقدیمی پڕۆژەیەک ئەکات ئەبێ ڕەزامەندی ژینگە وەرگرێ. بەڵێ. ڕەزامەندی ژینگەش کۆمەڵێ ڕێکاری وێ کەشف ئەکرێ بۆ شوێنەکە دواتر ڕاپۆرتێکی EIA بۆ ئەنجام ئەدرێ دواتر لەسەر ئەو ئەساسە بەپێی ئێمە ڕێنماییەکمان لەبەردەستایە بەپێی ئەو ڕێنماییە ئەگەر کێشەی لەگەڵ ڕێنمایەکەیان نەبێ ئەبێ ڕەزامەندی پێ بدەین. ئەجا ئەوە هیچ پێشێلکاریشی تێدا نییە لە بواری ژینگە کە. نەخێر نەخێر نەوەڵا وەکو من ئەزانی چۆنە کاک قادر با یەک شت پێ بڵێم من بە پێی ڕێنمایی ئەتوانم ڕای بگرم بەڵێ. خۆ دەسەڵات من سوڵتەی تەقدیریم نییە مەسەلەن بڵێم ئەمە پێم وابێ وایە ئەبێ ڕای گرم چونکە ڕێنماییەک لەبەر دەستمایە ئەگەر ویستت کۆپییەکە لە ڕێنمایەکەشت بۆ نێرم کۆپیەکیش لە یاساکەت بۆ نێرم من بە پێی ئەو یاسا و ڕێنماییە ئەتوانم ڕەزامەندی پێ بدەم یاخود ڕایگرم. ئێ ڕێن کە مەرجەکانی تیا بوو من ناتوانم ڕایگرم بۆچی لەبەرئەوەی لەوەچێ دواتر لە جیاتی ئەوەی بڵێن هاوکاری ژینگەی کردوو بڵێن عەرقەلەی بۆ دروست کردووە بۆ ئەوەی پارە وەرگری یا ئیشێکی کەی هەبێت لە مەوزوعەکەیا. ئێ بەس ئەوە نابێتە هۆی ئەوە برادەرێک ئێستا لەبەر دەستمە دەرێ جۆرەها زیندەوەری تێ زیندەیەکان لەو ناوچەیە دەژین هەر ناو هەوسەنگیەک ڕووبدا مرۆڤیش زەرەرمەند دەبێ نا. کاک قادر ئەزانی ئێمە بمانەوێ و نەمانەوێ هەر چالاکیەک کە ئەنجامی ئەدەی کاریگەری لەسەر ژینگە هەیە هەر چالاکیەک چالاکی ڕۆژانە، جەنابت دەزانی بابەتی ژینگە بابەتێکی نێودەوڵەتییە، بەڵام تۆ کە مەرج و یاسایەکت هەیە بۆ یاسای پاراستن و چاککردنی هەرێمە هی ساڵی 2008. بەڵێ. بەم یاسایە بۆ دامەزراندنی پڕۆژە هەر پڕۆژەیەک ناوی هاتوو بۆ نموونە نووسراوە یەکەی نیشتەجێبوون دوو جۆر مەرجی بۆ دیاری کردووە، مەرجی شوێنی لەگەڵ مەرجی ژینگەیی. مەرجە شوێنیەکە بۆ نمونە ئەڵێ ئەبێ ئەونە دوور بێ لە نیشتەجێبوونەوە، ئەونە دوور بێ لە فڵان پڕۆژەوە، ئەونە دوور بێ بۆ نمونە لە بەنزینخانەوە، بۆ نمونە پێت ئەڵێم. مەرجە ژینگەیەکانیشی چیە؟ بۆ نمونە ئەڵێ ئەبێ یەکەی چارەسەری ئاوەڕۆی هەبێ، یانی ئاوەڕۆکەی چارەسەر بکا ئەنجا بیکاتە ئاوەڕۆی گشتیەوە. مەرجێکی تری ئەڵێ ئەبێ مەسەلەن 25% ی ڕووبەرەکەی سەوزایی بێت. مەرجێکی کەی هەیە یانی مەرجەکانی ئاوا بۆ هەر پڕۆژەیەک بە پێی جۆری چالاکی ناو پڕۆژەکە دیاری کردووە ئێ من کە ئەم مەرجانەی تیا بێت ئێ خۆ من ناتوانم بە سوڵتەی خۆم ڕایگرم بە بێ گەڕانەوە بۆ هیچ یاسا و ڕێنماییەک. نا نازانم ئەو یاسایانەی داڕشترایە لە کوردستان یانی ئەو یاسایانەی لەبەر دەستە کو یاسا لە بۆ مەسەن گرتنی ڕۆژنامەنووسان مەسەلەن ئەمن لەوەی شارەزام مەسەلە لە بواری ژینگە زۆر ورد نیم ئەزام هەر بە ناوی یاسایە کو سەدام هەر بە ناوی یاسا خەڵکی ئیعدامە کرد وەنیە هەر یاسا بوو خۆ یاسا ئەوە مانای نییە هەموو شتەکی یاسا باشە ئەوێ ئا ئا بەس تخوا با بچمە سەر ئەو مەسەلەش کە ئەمن لە بۆ زیاتر ئەوەم کرد تۆ ئاگات لە فەرەجاوە هەیە وەنیە؟ فەرەجاوە ئا. چییە مەوزوع؟ فەرەجاوە ئەو شوێنەی کە داندرابوو ڕیسیکلینی ڕیسایکلینی ئاوە ڕۆی سلێمانی لێ بکرێ وایە نا؟ ئاخر دوان هەیە کاکە با یەک شتت پێ بڵێم یەکێکیان ئەوەیە کە بایوەتەر بەتەمایە بیکا. نا ئەوە لە نۆتیەک دروست کرایە برا ئەوە سەردەمی بەعس دروست کرایە ئێستا کراوەتە خەڵ. وەڵا زانیاری وردم لەسەری نییە کاک. ئێ بەس کاکە چۆن ئەبێ ئەزانی. ئەزانی بۆچی؟ ئەوەی کە ئێستا قەرارە ببێ بە ڕیسایکلینی ڕیسایکلینی نەک ڕیسایکلین نییە چارەسەری ئاوەڕۆی شارەوانی سلێمانی لەلایەن کۆمپانیایەکەوە تەقدیماتی بۆ کراوە لە ساڵی 2014 و 15ەوە پێ ناوی کۆمپانیای بایوەتەرە کە پڕۆژەی دامەزراندنی یەکەی چارەسەری ئاوەڕۆ دابمەزرێنێ بۆ سلێمانی. ئەوەی زانیاریم لەسەری هەیە ئەوەیە، ئەوەیش ئێستا بەهۆی کۆمەڵێک کێشەوە. نەچۆتە بواری جێبەجێکردنەوە، بەڵام ئەوەی بەڕێزت زۆر زانیاریم نیە لەسەری. ئا بەس برا زانی چیە من سەیرە دەرێی کە ئاگام لێ نیە فەرەجاوە خەزانی ئەو سەردەمی بەعس دانرا بۆی ئاوەڕۆی سلێمانی پاک بکاتەوە recycling ئێستا کە ئەوەیان قەیوان داگیری کردیە. ئەوەش قەیوان داگیری کردیە کە پێشترێ ئینۆکان بووە دا بوویتە قەیوان تخوایە قەوس با بام پرسیا ئەوەکە بگەیەنم هەمووی داگیر کرایە ئێستا کە تۆ دەزانی هەموو ئاوەڕۆی سلێمانی پیسی خاک خۆشە دەستە تانجەڕۆ لە تانجەڕۆ دەچێتە ناو سیروان ببورە لە ئەوەی دەربەندیخان ئەزانی ژەهر دەدرێتە خەڵک 30 ساڵە ئێوە لە بەشی ژینگەن چۆن ئاگاداری ئەو تاوانە گەورە نی؟ کاک قادر با یەک شت عەرزی جەنابت بکەم. بەڵێ. تۆ ڕۆژنامەنووسیت. بەڵێ. منیش کەسێکم ئیختساسەکەم ژینگەیە. بەڵێ. من حەق بە خۆم نایەم لەسەر کۆمەڵێ بابی بواری ڕۆژنامەنووسی سەرف ئەکادیمی قسە بکەم و منیش وای نابینم کە ژەهر دەرخواردی خەڵک ئەدرێ بەڵام بێگومان ئەبێ تەواوی ئاوەڕۆی هەموو شارەکان چارەسەر بکرێ ئنجا بکرێتە ناو سەرچاوە ئاویەکان یان ئاوەڕۆکانیان ئەمەی کە ئێستا ڕوو ئەدا و ئەچێتە ناو تانجەرۆوە من قەت قەت لەگەڵی نەبووم و بەدەست منیش نییە لەگەڵ بوون یان لەگەڵ نەبوونی. هۆکارەکە نەبوونی بودجەیەکی پێویستە بۆ چارەسەرکردنی ئاوەڕۆ کە ئەبوایە مەسەلەن کە ئەبوایە ساڵانی تر کە ئیشی لەسەر بکرایە بەڵام وەکو وتم. ئێ بەس برای بەڕێز ئەو 30 ساڵە. با قسەکەم تەواو کەم کاک قادر. فەرموو. کۆمپانیای بایوەتەر عەقدی لەگەڵ کراوە بۆ ئەو مەبەستە، ئیتر دوایی قەیرانی دارایی بەسەردا هاتووە و ئیشەکە نەکراوە، تەبعەن بۆ زانیاری بەڕێزت لە زۆربەی زۆری ئەتوانم بڵێم لە هەموو شارەکانی عێراق ئەمە نییە، ئنجا ئەوەیشی کە بەڕێزت باسی کردی ئەڵێی لە ساڵی 91 بۆ چارەسەری ئاوەڕۆ، من نازانم ئەگەر بۆ چارەسەری ئاوی خواردنەوە دانرابێ، ئەگینا ئەگەر بۆ ئاوەڕۆ دانرابێ کاکە خۆ هەموومان سلێمانی بیرمان ماوە خۆڵە عەمەلەکەی سلێمانی لە ئێستەی لە لە سەردەمی با بڵێن حیزبی بەعسا لە هین بوو لە کانیبا بوو دواتر گوازرایەوە بۆ ئەو شوێنەی کە ئێستە لێیەتی ئەو خۆڵی چارەسەر نەکردبێ چۆن بیر لەوە ئەکاتەوەی ئاوەڕۆ چارەسەر بکا. براکەم من ئەوەت زانیاری دەدەمێ بڕۆ بەدوا چومکە ئەگە من هەڵە بووم بە فەرمی داوای لێبوردن لێ دەکەم لە تو لەو حکومەتەکە یەک دەقە یەک دەقە تخوا با بام پرسیارەکان بگەیەنم فەرەجاوە دانراوە سەدام بەو فاشێتەی خۆیەوە دروستی کردیە بڕۆ بە دوا چومکە لۆ هەندێک دروست کردیە بۆ ئەوەی بۆ ئەوەی recycling ی ئاوەڕۆی سلێمانی چارەسەر بکرێ کەچی تخوای قەوس با با خەڵکیش بزانێت چ تاوانێک بەرامبەریان دەکرێ لەو ساڵیەوە داگیر کرایە کرایتە خەزانی نەوت نەوت ئێستا قەیوان سەرپەرشتی دەکا کە ئەوە مڵکی ئەوەیە یەک دەقە ئەو ژەهرەی سلێمانی ئەخر ئاوەڕۆ. تێگەیشتم کاک قادر با ئەم شتە وەڵامت بەمەوە تێگەیشتم لە پرسیارەکە تێگەیشتم کاک قادر گیان فەرەجاوە ئەگەر دوو وەحدەی معالەجەی ئاوەڕۆشی تیا دابمەزرێنیت تەختیەی ئاوەڕۆی سلێمانی ناکا، سلێمانی دوانزە outlet ی هەیە، دوانزە دەرچەی ئاوەڕۆی هەیە، هیچ ئاوەڕۆیەکیش هیچ ئاوەڕۆیەکیش ناتوانی مەسەلەن تۆ لەو سەری شارەوە بیهێنی بیگەینیتە فەرەجاوە بۆی چارەسەری بکەی. من من وتم با نەچمە ئەو تەفسیلەوە، با نەچمە ئەو تەفسیلەوە کە کە جەنابیش یا ئەوانەی کە گوێیان لێ بێ بە هەڵەیا ببەم. بەڵام ئەگەر لە فەرەجاوەش ئێستا وەحدەیەکی معالەجەی ئاوەڕۆ دابنرێت، بێگومان تەختیەی ئاوەڕۆی سلێمانی ناکات. ئەزانم بەس براکەم ئەو دەمی کە داندرایە سلێمانی 100,000 بوە بێگومان ئێستا ملیۆنەک زیاترە قسەی مە تاوانە یان نا ئیشی تو وەکو ژینگە ئەوە نیە دەنگ هەڵبڕی بڵێ بابە کو دەکرێ زێرابی سلێمانی پیسایی سلێمانی داخیلی ناو تانجەڕۆ بێ لەوێندەڕا لە بۆ دەربەندیخان کە ئەوە ئەڵێن. چۆن ئەزانی من کاک هین چۆن ئەزانی ئێمە نەمان وتوە ئاخر. ئێ باشە نەتا من نەمدیتیە هیچ شتەک لە ڕاگەیاندن ئەو تاوانە گەورە بەرامبەر ملیۆنان کەس دەکرێتن خەڵکی گەرمیان دەکرێ بەرامبەر یەک دەقە ئەڵێن 1000 گامێشی لێ بووە مردار بیتەوە لە تانجەرۆ. ئاخر وایە ئەمە ئەمە بە بە بەڵگە ئەکرێ کاک قادر جەنابت پیاوێکی ڕۆژنامەنووسی یەعنی گامێش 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 نەمردیە لەوێندەر. کاک هین کاک قادر. مرداربوونەوە هەزاران چەند چەند هەزار چەنە گامێش؟ کاکە دامانە سەت قلە. سەت دانە سەت دانە گامێش مردار بێتەوە لە شوێنەکە هەموو دنیا پێی ئەزانێ. خۆ بە ڕۆژێک نەبووە براکەم. ئەی گامێشەکان چیان لێ هات؟ چیان لێ هات؟ گامێشی تانجەڕۆ. با من یەک شتت پێ بڵێم من وەکو وتم بوارەکەم ژینگەیە من ئەبێ بە داتا قسە لەگەڵ جەنابتا بکەم ئەگەر داتاکانی تانجەرۆ با بڵێین لە بە بەراورد بە ستانداردی عێراقی بۆ سەرچاوە ئاویەکانی سەر زەوی لایشی دابێ ئەو جۆرە نییە کە بەو جۆرە ببێتە هۆی کوشتنی مەسەلەن 200 گامێش لە یەک کاتا. لەوە ئەچێ من ناڵێم ناڵێم ئەمە تێکدانی ژینگە نییە کە ئاوەڕۆ ئەچێتە ناو تانجەرۆوە بەڵام بەڵام ئەمە پێویستی بە بودجە هەیە، پێویستی بە بودجەیەکی گەورە هەیە بۆ دامەزراندنی وەحدەی معالەجەی ئاوەڕۆ و لە ئێستاشا دڵنیا دەکەم هەوڵ هەیە بۆ ئەوەی وەحدەیەکی معالەجەی ئاوەڕۆ بۆ سلێمانی دابنرێت کە بتوانێت تەختیەی تەختیەی ئاوەڕۆی شارەکە بکا. بەڵام واقعی پێت بڵێم ناکرێ بڵێیت ناکرێ بڵێی بڵێی ئەگەر لە شوێنێک نەخۆشییەک هەیە ڕاستەوخۆ ئەمە بەهۆی ئەو ئاوەڕۆیە. ئەبەس تخوا یەک قەوس یەک. ئەبێ داتات با قسەکەم تەواو کەم تخوا ئەبێ داتات لەبەر دەسا بێ داتا تەنها داتاکەش تەواو نییە یانی داتاکەش ناتوانی پشتی پێ بەسی بۆ بڕیاردانی ژینگەیی ئەبێ ئەم داتایە لەلایەن کەسانی پسپۆڕەوە analysis ی بۆ بکرێ و شیکاری بۆ بکرێ. دواتر ئەتوانرێ بڕیار بدرێ کە هۆکارەکە ئەوەیە یان ئەوەیە. براکەم ئەو. با یەک نموونەت پێ بڵێم کاک قادر تخوا. بەڵێ. با یەک نموونەت پێ بڵێم لەم مەسەلەی نەورەسەکان. بەڵێ. زانیاری ئەهات ئەیانوت کاکە ئەمە خاوەنەی حەوزی ماسی بۆ نموونە چووە ماسیەکەی نەوتاوی کردووە یاوێتی پێیان بۆی پەنجە ماسیەکانی نەخورێت. ئەمە یەک. یەکی و نازانم کلۆر لە فڵان وەحدەی چارەسەری. تخوا براکەم یەک دەقە یەک دەقە یەک دەقە تۆ نا نا تۆ بە یارمەتیت ئەمە پرسیارەکمان کردیە تۆ برتە چێندەر ئەوە ئەلفوبایە یەک دەقە تخوا با با نێستە ئەولا پا یانی ئەمە بە موختەسەر ئاوەڕۆی سلێمانی ئەو پیسیە دەستە چێندەر. ئاوەڕۆی سلێمانی پیشیەکەی ئەچێتە هەنێکی ئەچێتە تانجەرۆ هەندێکی ئەچێتە سەر کانی گۆم ئەچێتە سەروتر. ئێ لەوێندەرش ناستە ناو دەربەندی خان ئەوە چی لێ دێ ژەهر نیە نابتە ژەهر. ئاخر کاکە یەک شتت پێ بڵێم تۆ پێکهاتەی ئاوەڕۆی شارەوانیەکان عادەتەن لە ڕووی زانستیەوە زانی چیە؟ نا نا بەس ئەوە ئەلفوبایە بەقوربان ئەو لە کوێ بووە پیسایی تێکەڵ بە ئاوی بکرێ. با وەڵامەکەت بەمەوە. ئاوەڕۆ، ئاوەڕۆ، ئاوەڕۆی شارەوانیەکان یانی ئاوەڕۆی با بڵێین نیشتەجێیی 99ی organic matter ە، پێکهاتەی ئۆرگانیە، تێگەی 99ی، من باسی سەناعیم نەکردوە ئێستا، 99ی ئۆرگانیە، ئەم ئۆرگانیە شتێک سیفەتێک لە ئاوا هەیە پێڵێن self purification واتە خۆ خاوێن کردنەوە ئەم ئاوە دوای ئیستا ئەگەر بێیت مەسەلەن لەو شوێنەی کە ئاوەڕۆکەی پێ ئەکەیت ئەگەر BOD و COD وەربگریت کە پارامیتەرێکی ئاون تایبەت بە پیس بوون لەوەچێ لەو شوێنەی ئاوەڕۆکەی پێ ئەکەیت زۆر زیاتر بێت لەو شوێنەی کە مەسەلەن مەسافەیەک ئاوەکە ئەڕوا ئەمە سیفەتی سروشتیە لە ئاوە بۆیە ئەو ئەو ئەوەی جەنابت ئەیڵێی بێگومان بەو ئاوەڕۆیە ناگاتە ناو دەربەنی خان کە خەڵک باسی ئەکا. یەعنی پاک پاکە هیچ خەڵک توشی نیە یەعنی شتێکی غێر ژینگەیی پیس نیە. ئەگەر ئەم پرسیار ئا کاکە ئێمە لە ساڵی 2019 وە بە تەقریبی لە دوکان لە دوکان لە هەشت location هەشت شوێن بە چوار قووڵی و لیتاوی ژێر سەردەکەی sample مان وەرگرتووە مانگانە مانگانە لە دەربەندیخانی تەبعەن ئەمە لە کوێوە دەستی پێکردووە لە دەمی سەردەکەوە هەتاکوو لە دەربەندی ڕانیە هەر شوێن دیاری کراوە لە دەربەندیخانیش شەش شوێن لە ناو سەدەکە و تا ئەگاتە سازان لە بە چوار قوڵی جیاواز تەبعەن لە لای سازانەوانە ناتوانی چوار قوڵی وەرگریت لە دەرەوەی سەدەکەش وەرگیراوە باوەڕ بکە لە هەندێ وەرزا چەند پارامیتەرێک کە مقاڕەنەی ئەکەیت بە ستانداردی عێراقی بۆ سەرچاوە ئاویەکان بۆ سەرچاوەکانی ئاوی سەر زەوی لە هەندێ حاڵەتی نادرا هینەکانی تێپەڕاندوو بەس ئەمن باسی سەدی دەربەندیخان ئەکەم باسی ئەگەر چەند. با بڵێین چەمی تانجەرۆم لێ بپرسی ئەمە شتێکی کەیە؟ تۆ باسی دەربەندیخانێ کرد. تەنجەرو برا ئەمە باس لەوە دەکەین کە تاوانێک بەرامبەر خەڵک دەکرێ ئەو ئاوە پیسە تێکەڵ دەکرێتن لەگەر ئەو شوێنانە کە کە ماسیەکانی ژەهراوی دەکا کە ئەوە ئەو خەڵکانەی خاوەن گامێش بوون هەموو ڕایان کرد لەبەر ئەوەی پیسە ئێ براکەم هەتا ئەو زبڵەش کە فڕێ دەدرێ لە شاری دایک و لە چەند شوێنێک گوندی ئەڵمانی هەمووی لە تانجەڕۆ فرێ درێ. وایە یان نا؟ بەڵێ وایە. شاخەکی گەورەی پڕ لە پیسایی ئەخر یەک دەقات و زۆر دەچێ ناو شتە علمیەکان ئەوە ئەلف و بایە براکەم ئەوە چۆن دەکرێ زبڵخانە زە ئەو هەموو خاک خۆشاکەی خەڵک بچی لە نزیک تانجەڕۆ دابندرێ زێرابەکەی پاک نەکرێتەوە تۆ یەعنی. لە دوو ڕوانگەوە قسەی لێ بکەین یەکەمیان ئەمەی کە تۆ ئیڵێیت ئەمەیان کە تۆ ئەڵێی لە ڕووە ژینگەیەکەوە ئێستا قسەی لەسەر ئەکەم بەڵام لە ڕووی ئەوەی تاوانە تاوان ئەبێ کەسێک بیکا ئێ ئێستە ئە هۆکاری هۆکاری نەبوونی ئەم بابەتی وەحدەی معالەجەی ئاوەڕۆ هەموو لایەنە پەیوەندیدارە حکومیەکان لەسەر خەتن بۆی ئەم مەوزوعە چارەسەر بکەن بەڵام زۆر جار کە قەیرانی داراییت هەبێ ئەمان هیچ لایەنێکی حکومی کوبرا قەیرانی دارایی 67 ساڵە کاکی من برای کەم قەیرانی دارایی 70 ساڵە خۆ بەر لە قەیرانی دارایی نەبووە ماسی ژەهراوی بووە. بەڵێ. تۆ ئێستا لێمە پرسی. ئێ برا من ئێستا زانیم شۆک دایگرتیمە بەڕاستی شارەک 32 ساڵە ژەهر دەدرێتە یەعنی چەند پاڵاوگەی ناڕەسمی هەیە لە تانجەڕۆی براکەم؟ پاڵاوگەی ناڕەسمی نیە لە تانجەرۆ. هیچ نیە؟ نەخێر ساحە هەیە بە ئەها با بۆ شتەکانە بڕ پێویستی بە ڕاستکردنەوە هەیە ساحە هەیە ساحەی مەسەلەن تێکەڵکردن هەیە بەڵام پاڵاوگە نیە پاڵاوگە جیایە. پێگەی کاک قادر گیان. باشە ئەم پرسیارە لێ بکەم یەک پرسیار. سەیرکە. یەک پرسیار. بەس بە ئەوەت وەڵام بەمەوە. لەوە دڵنیابە لەوە دڵنیابە لەسەر هەموو کۆی ئەو باسانەی کە تۆ قسە ئەکەی بەدەر لەوەی من کە ئەرکێکی حکومیم لەسەر شانە پێش ئەوەی ئەو ئەرکەیشم لەسەر شان بێ و ئێستەیش بە ئەرکەکەوە دڵنیابە بەقەر تۆ نەک پرسیارەکانم تەوجیه کردووە زەختم کردووە بۆی ئەو ئیشە چارەسەر بێ بەڵام وەکو وتم بابەتی ژینگە لە هەر هەر چالاکیەک کە ئەنجامی هەیە کاریگەری لەسەر ژینگە هەیە زۆر جار فریا ناکەویت. باشە ئەمن قسەیمە لەسەر ئەوەیە ئەو هەموو ڕیسەی ئاوەڕۆی سلێمانی دێتە تانجەڕۆ تانجەڕۆ دێتە دەربەندیخان زبڵ ئەچن ئەبەن لە تەنیشتە ئەوە دادەنێن بابە ئەوە پێویستی بەوەیە کۆنگرەی ڕۆژنامەگەری بکرێ ئەوە ناکرێ ئەتوو لەگەڵ ئەوەیە قسە بکەی ئەوە تاوانەکە زۆر گەورە دەیان و سەدان زۆر نەخۆشی دروست دەکا لۆ ئاژەڵ خراپە لۆ ژینگە خراپە ئەوە ئی هەندێ نییە بە ملیۆنەها ئینسان تووشی ژەهراوی دەبی ئا ژەهراوی دەبی بچمە سە پرسیارەشکە تخوا بەڵێ. یەک پرسیار من ئێستا تۆ هیچ گوێت لەو قسەیە بوو من بڵێم بڵێم ئەم ئەزانم بەس ئەبێ دەنگتان زیاتر بەرز کەنەوە بەقوربان ئەوە نییە بچی. قسەکە تەواوە بەڵام. لۆ موتەمەری سوعفیت نەکردیە کە ئەو تاوانە دەکرێ لۆ هانات نەبرد قەزیەکەت گەورە نەکردیە. من بە نووسراو کە کردم بۆ دەستەی ژینگە، کە کردم بۆ لایەنە پەیوەندیدارەکانی تری حکوومەت، کە کەس نایخوێنت. هەموو لایەکم لێ ئاگەدار کردەوە، موئتەمەر دوایی لە کۆتاییا دەرەنجام ڕاسپاردەکانی ئاراستەی کی ئەکرێ؟ هەر ئاڕاستەی حکوومەت ئەکرێ. من خۆم بێ تاوان دەرناخەم، وا نەزانی کاک برایم، من بەڕێوەبەری ژینگەی هەموو پارێزگاکەم. بەڵام بەڵام واقعی تۆ ئێستا تەقدیمی ئەکەیت، بۆ نموونە لە بەغا نییە، لە شارەکانی خواروو نییە، لە هەولێر و لە هەڵەبجە و هەتا دوایی نییە، لە دهۆک پێم وابێ نییە. تۆ کە نەبێت ئەبێ شەڕێکی قورس بکەی بۆ ئەوەی لەم پارێزگا دابمەزرێت، نەک شەڕ یەعنی ئەمە بە شەڕ نییە، یەعنی هەوڵ و مانووبوونێکی زۆری ئەوێت. پێشتریش هەوڵ دراوە بۆ هەر سێ شارەکەی هەرێمی کوردستان کە ئەمە دابمەزرێن، بەڵام کە قەیرانی ئابووری یەت بەسەرا، کە قەیرانی عەفو دارایی یەت بەسەرا. برا 2014 وە داهاتیە ئەوە لە نۆت یەکەوە. ئێ ئاخر من پێت ئەڵێم ئەمە بای وەتەر عەقدیە بۆ کاکە. لە نۆت یەکەوە ئەوە بووە دوای ئەوە خەزانت ئەوە مڵکی بووە خەزانی ئاوەڕۆ بووە ئی فەرەجاوە داگیر کرایە لەلایەن ئیدارەی گشتی ئێستا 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 قەیوان داگیری کردیە یەعنی ئەوە مڵکی. من یەک تکام لێت هەیە وەکو خۆی شتەکان ڕیکۆردەکە وەکو خۆی ئەگەر ئێ ئەوە کو دەڕوا هەر وایە بەڵێ. ئا با ئەمە یەک شتی کە پێ بڵێم کاک قادر ئێمە ئەبێ. ئەگەر سەیری بکەی لە 910 و 920 تا لە وڵاتان یاسای ژینگەیی دەرچوو. وایە لە 972 کاکە لە بەریتانیا بە نزیکەیی نازانم چەنە سەرچاوەیەک ئەڵێن 2000 کەس، سەرچاوەیەک ئەڵێن 4000 کەر بەهۆی کۆبوونەوەی دووکەڵی خەڵوزەوە لە پەنجاکانا خنکاوە لە لەندەنا. لە 972 کۆنفرانسی نێودەوڵەتی لەسەر ژینگە ئەکرێ. تۆ کە یەکەم یاسای ژینگەییت لە ساڵی 2008 دەربچێ، ئەبێت تەسەوری ئەوە بکەی کە ڕوئیا بەرەو ژینگە، کە هەوڵ بەرەو ژینگە شەڕی قورسی ئەوێ، لەبەرئەوەی ئێمە کە ماوەیەکی کەممان لەبەردەسا بوو، ناکرێ مقارنەی خۆمان بکەین بڵێین بۆ لە نەوەیەکە نەبووە. ئێ یەکەم یاسای ژینگەی ساڵی 2008 قوربان. پێشتر وامانەزانی بەس ژینگە بەس دار و درەخت و ئەوانەیە، ئێستا زۆر چەمکێکی فراوانتر لە خۆوە کرد ژینگە. باشە بێ پرسیاری کۆتایی، نەک کۆتایی، 15 ساڵ لەمەوپێش لە. خوا ئاگادارە کاک قادر نان بەخوار هەستا. ئەی قەی ناکە نا توخوا ئەوە زۆر گرنگە ناتگرمەوە باشە واز لەوەی فاروقی مەلا مستەفا دێنین کە 15 ساڵ لەمەوبەر recycling داوا کردیە و تەواو نەبووە گردی گۆڕان توخوا تەواو بووە؟ تەواو بووە لە ئیشا ئێستا ئەوەی کاک فاروق ئیشا ئیشەکە ئەوە مەبەستێ ئەزانم یەک دوو ساڵە ئیش دەکا بەس 15 ساڵ لەمەوبەر وازم داوای کردە کاکە. باشە دوو یەک پرسیار گردی گۆڕان گردی محافەزە ئەو ماڵی کۆسرەت لێی دەژی بە کەیف خۆیان دار ئەبڕنەوە بازاڕیان شتی وا نییە؟ بازاڕی میترۆ، بازاڕی میترۆی کوڕەکانی یەک دەقە یەک دەقە ئەو شوێنە شوێنی ئەوە نییە دارستان نییە؟ بەڵێ. تۆ شوێنم ئەها شوێنی تەحدیدم پێ دەی من دڵنیات دەکەمەوە جاری وایە کەسێک لە بەس لەسەر شۆستەکەی بەردەم ماڵەکەی دارێکە بڕێتەوە ئێمە دار زیافەی ماڵی کۆسرەت چەند داری لێ بردراوە؟ ئەگەر زانیاریەکەت هەیە با بەدواداچوونی بۆ بکەم. نا نا ئەتوو دەبی ئەمن ئەمن ئەویش زانی ئا بەدوا چووم کە بزانە ئەو دار زیافە چەند داری لێ بردراوە بازاڕی میترۆی کوڕەکانی نەوشیروانی بزانە چەند ئەوەی لێ بردرایتەوە. من پێم نەڵێیت پێم نەڵێی فڵان کەس ئەو دا ئەوەنە داری بڕیوەتەوە چۆن ئیجرائات بکەم تۆ خۆتەزانی بۆ ئەوەی بڕیار بدەی لەسەر ئەوەی دارێک لێرا هەبووە پێنج ساڵی کە بزانی ئەو دارە ماوە یان نەماوە ئەبێ بە پێی ئەو بەروارە satellite image ێک هەبێ کە تەواوی دارەکانی شوێنی دیار دارەکانی تیا دیار بێ ئێستا من بێم بۆ لای بەڕێزت گریمان لە دارستانێکای لە با بڵێین لە قەرەداخ. بەڵێ. یەم دارێک بڕاوەتەوە بۆ نمونە دارێک بڕاوەتەوە سەیرەکەم دارەکە کۆنە و تۆ بینم ئێ من سکاڵای یاساییت لەسەر تۆمار بکەم ئەبێ لە کاتی ئیشەکەت یا بەڵگەیەکی ترم هەبێ هۆکارێک هەبێ کە بیسەلمێنم تۆ بڕیوتەتەوە. باشە باش یەک. ئەمە بەم کەم کاتە ڕێکاری لەگەڵ ئەگیرێتە بەر ئەکینا ناتوانی بۆ لە ڕووی قانونیەوە خۆت ئەزانی ئێمە وابەستەی قانونین ئێستا من لە خۆوە نەبوومەتە مدیر. بەڵێ بەڵێ ئەزانم بەس تخوا بۆ ئەوەی ئەوە بی جەلالی ساماغا چا ئا لۆ چ وازی هینا غێر لەسەر هەندێ نەبوو یەعنی کەیسێکی وا گەورە چۆن تۆ ئاگات لێ نەبووە. کاک قادر تۆ تۆ پیاوێکی ئەکادیمیت ناکرێ ئەم پرسیار لە من کەی من چوزانم ئەوە زۆر ئەخر لە میدیا بڵاو بووە براکەم لە میدیا بڵاو کراوە خۆ بە دزی نەبووە ئەوە. چوزانم ئەو لەبەر چی وازی هێناوە. لەبەخ لەبەر لەبەر ئەوەی هەوڵیدا ڕێگری لەو شتانە بکا. گردی گۆڕان تخوایە قەوس گردی گۆڕان دارستان نییە سنفەکەی؟ ئەبێ پرسیارێ بۆ بکەم وەڵا. تخوا یانی تو بەرپرسی ژینگەی چۆن ئەکرێ. نا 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 ئاخ کاکە خۆ من ناگەڕێم داوای سورە قەیدی هەموو پارێزگای سلێمانی بکەم. گردی گۆڕان دارستانە سنفەکەی بە کەیفی خۆیان شتی لێ دروست دەکەن. با یەک شت با یەک شت عەرز کەم کاکە با بە هەڵەیان نەچیت من مدیری زاخۆ نیم. ئێ ئێ بەس ئەتوو دەبی چاودێر بی. نا نا با پێت بڵێم تۆ سنفەکەیم لێ داوا کەی ئەسڵەن لە سورەت قەیدا شتێک نیە بە ناوی سنفەوە ڕەگەزەکەی ئەگەر ڕەگەزەکەی ئا سنف ڕەگەز ئێ ئێ ڕەگەز. ڕەگەزەکەی ڕەگەزەکەی ڕەگەزی زەویەکەی ئەگەر مەبەستت ڕەگەزی زەویەکە بێ بەس سەیری سوڕەت قەیدەکەی کەم کاکە پارێزگای سلێمانی سەدان هەزار لەوە چە بە بەس ئەوە شوێنێکی گەورە و گەورە و گرانە بە قوربان دەیان جار باس کرایە ئەمن لە ژینگەش ئیش ناکەم دەزانم بەڵێ. کاکە با یەک شت نا تۆ داوای سنفم لێ ئەکەی بە نا دڵنیات دەکەم نایزانی لەوە کاکە دارستانە لە من کاکە با نمونەیەکت بدەمێ. بەڵێ. کاکە تۆ ناتوانی بە یانی واقعی بین کاک قادر من پرۆژە هەبووە ڕەزامەندیمان پێ نەداوە لە ناو دارستانا بووە ئێ سەیری سوڕەت قەیدەکەمان کردووە نووسراوە سەقەری. بەڵێ. سوڕەت قەیدەکەت لە بەردەستانە من ناتوانی. باشە تو لە ژینگە ئیشەکەی. با یەک بابەتی کەشت پێ بڵێم تخوا مادام لەو بابەوە. سوڕەت قەیدێ پێش 2012 بێ فەرقی هەیە وەک لەوەی سوڕەت قەیدێ دوای 2012 بێ لەبەرئەوەی لە 2012 ماستەر پلانی سلێمانی پەسەند کراوە کە ماستەر پلان پەسەند کرا خۆ دەزانین سوڕەت قەید دەگەڕێتەوە بۆ وەزارەتی داد لە کۆتاییا بەڵام ماستەر پلان ئەنجومەنی وەزیران پەسەنی ئەکا ئەگەر سوڕەت قەیدێ پێش ماستەر پلان بێ ئیش بە ماستەر پلان ئەکرێ. مەگەر ئیفرازەکەی لە دوای ماستەر پلانەوە بێ ئەو کاتە ئیش بە سورەت قەیدەکە ئەکرێ. براکەم من یەک نمونەت پێ بڵێم ئەوە یاسایەک دەرەچێ مانای ئەوە نیە قورئانە دەستکاری نەکرێ ئەوە لە کوێ بووە من نمونەیەکی ماستەر پلانی هەولێرت پێ دەڵێم لە هەولێر سێ گەڕەک بەتەما بوون تێکدەن داخلی ناو ماستەر پلانیان کرد یونسکۆمان هێنا خەت پێمان ڕاگرتن ماستەر پلان مانای ئەوە نیە قورئانە بە قوربان ئەگەر لە کۆنیش غەڵەتەک بووە دەبی دەستکاری بکرێتەوە هەندێک شتەیە گردی گۆڕان گردی گۆڕان دارستانە یان نا؟ وەکو ئەوەی ئەبینرێ دارستانە بەس وەکو نەک ئەگەر بتەوێ مەسەلەن بە ئەی دۆکمێنت چۆن نازانم. دەستکاری دەکرێت دار دەبڕدرێتەوە ئەنگۆ ژینگەن دەبی هاوار بکەن. ئێ ئەڵێم ئەڵێم ئێستا پێم بڵێ بڵێ لە فڵان ڕۆژا ئەوەندە دار بڕاوەتەوە با بەیانی لیژنەیە بنێرم ئیتر لە هەر شوێنێکە. براکەم خۆ من لە من ئێمە بەڵێ. یەک شتێ با پێ بڵێم کاک قادر تخوا بابەتی ژینگە بابەتێکی ڕاستە لە ئێمە هەموومان خۆمان بە خاوەنی ژینگە ئەزانین یاسا فەرزی کردووە لەسەرمان کە ژینگە بپارێزین بەڵام قسە فەقیرە فەقیر هەموو کەس پێی وێرە جەنابت مەبەستم جەنابت نییە نا نا بەس ئەوە گەلە گەورەیە بەقوربان. بابەتی ژینگە ئەخە گردی گردی گۆڕان دارستانە بەڵێ. سەیرکە بابەتی ژینگە بابەتێکی بریتی نییە لە یانی پاراستن و چاککردنی ژینگە بە عەتف ناکرێ. ئەوە نییە مەسەلەن هەر کەسێک بڵێ بڵێ کاکە فڵان کەس من بەیانی ئەڵێم کاک قادر ئەوەی 15 داری بڕی ئێ تۆ بەڵگەت لەسەر نەبێ کە 15 دارت بڕیوە چۆن باشە جەنابت؟ باشە براکەم من یەک پێشنیازت لۆ دەکەم لەسەر گردی محافزە کە ماڵی کۆسرەت گرتیتیان بڕۆ مامۆستا جەلال ساماغا هەیە هەمووی خۆ کابرایەکی دوکۆمێنتاریە وایە نا بڕۆ بپرسە برێ بۆ دانیشتی بڕۆ ناو گردی زەرگەتە بڕۆ سەیرکە بزانە بازاڕی میترۆ لە ناو دارستانەی دروستکرایە یان نا و نە زەریبە دەدا و نە بڕۆ تەمەشا بکە بزانە بزانە دروستکرانە یان نا بەقوربان ئیشی تو ئەوەیە ماوە ماوە لیژنە بڕوا. ئەگەر داوای ئەوە ئەکەی یەعنی مەسەلەن بەدواداچوون بکە بەسەر ئەو چاوانە من دەڵێم بڕۆ بپرسە لە مامۆستا جەلال بەڵێ. بەیانی بڵێم کاک قادر تۆ چۆن بڵی بە ڕاگەیاندن کار؟ بەڵێ. تۆ وەڵام مەیتەوە لەوە چێ بڵێی کاکە جا تۆ ئەخە چی؟ نا نا بەس هەندە شت ئەو بچووک نییە ئەوە گەلەک گەورەیە. هەندێ شت هەیە شەخسیە من من نە نە حاکمم نە قەزیە ڕووی یاوە بچم لێی بپرسم بڵێم کاکە تۆ چۆن وازت هێنا؟ ئەخر لەسەر هەندێ برام تۆ دەبی بزانی لە سلێمانی چەند دار هەیە دارەکان عومریان چەندە وەنیە ئەو شوێنە هەستیارەکان چۆنە. بەڵام یەک شت هەیە کاک قادر با بە هەڵەیا نەچین ڕاستە ئێمە وەکو ژینگە داکۆکیکارین لەسەر ڕووبەری سەوزایی ئەم پارێزگایە بە هەموویەوە بەڵام لە هەر سەنتەرێکا بەڕێوبەرایەتیی باخچەکان هەیە. ئەگەر وەک ئاماری دارەکان بێ ئەبێ ئەم ئامارە لەوان بپرسرێت. بەڵام لە حاڵەتێکا لیژنەکانی ئێمە یان فەرمانگەکەمان بە بێ سڵەمینەوە و بە بێ چاوپۆشی هەر داربڕینەوەیەک ڕوو بدا سکاڵاکار ئەبین لەسەری. ئیتر ئەو کاتە ئەکەوێتەوە دەست جەنابی ئەو دادوەرە بەڕێزەی کە کەیسەکەی لەلایە. باشە. یەک من ئەتوانم لەسەر یەک شت دڵنیاییت پێ بدەم دڵنیابە چاوپۆشیمان لە یەک کەس نەکردووە یەک کەس هەر ئەمە دەبن دڵنیایی ئێ ئەوە من دوو شوێنم پێ گۆتی ئەوە من دوو شوێنم. چاوپۆشیمان لێ نەکردووە تۆ پێم ئەڵێی مەسەلەن پێم ئەڵێی ئەڵێی ئێ منیش ئەتوانم پێت بڵێم مەسەلەن دەشتی عەربەت پێش چەند ساڵ ساڵێکە هەمووی دار بووە ئەمە بۆ بەڵام کێ هۆکار بوو ئەبێ ئەمە من ئێستا کەیسێک یەتە بەردەستم ئەڵێن فڵان لە فڵان شوێن دارێ بڕاوەتەوە لە بەردەم دوکانێکە سکاڵاکارە بم لەسەر دوکانەکە. ئێ بەس ئەنگۆ وەکو ژینگە حکومەت ژینگەدارن با تخوا با کاتی توش ئەوە نەکەم زۆر دەچینە ئەولا ئەولا ئەو ملیۆن دارەی پاڤل بەس پسیارەکی گشتیە ئەوە ناتوانم برێم ملیۆن دارەکەی پاڤل بەچی گەیشت کە وەعدی دا؟ وەڵا ساڵی پار. ساڵی پار ئەوەندەی وەکو ژمارە نازانم بەس ژمارەیەکی زۆر بەرچاو و زۆری لێ ڕوێنرا و بە جۆرێکیش بوو کە پێش هەموو شتێک واقعی پێت بڵێم ئەمە دیفاع کردن نییە من کادری یەکێتیم بەڵام ئەمە دیفاع کردن نییە لە ئەو باڵا ئەو پڕۆسەی نەمام ناشتنەی کە سەرۆک بافڵ هینی کرد بەڵام واقعی پێت بڵێم پێ خۆشحاڵی چی زۆر ئێمەی ژینگە دۆستانی خۆشحاڵ کرد ئەوە بوو پێش ناشتنەکەی بیر لە ئیدارەدان کرایەوە یانی ئاودان خزمەت کردن پاراستن ئەوە ئەوە یەکێ بوو لە هەرە گرنگترین ڕێکارەکان کە پێشتر زۆر جار لە هەڵمەتەکانی ترا کەمتر بیری لێ ئەکرایەوە چونکە زۆر جار نەمامێکە نێژی ئەو نەمامە ئەگەر خزمەتی نەکەیت لە کۆتاییا هەر چەندێکیش بنێژی وشکە بێ بەڵام ئەوەندەی زانیاریم هەبێ ڕێژەیەکی زۆر زۆری لێ. بەڵێ ئەلۆ. تەلەفۆنی بۆ هات پێ ڕەنگ بێت. بەڵێ بەڵێ. گوێت لێمە ببورە وەڵا ئەوە کارەبا بڕا و خەتەکە نەما کرد خوا قوتتان دا بەڵێ. نا ئاخر کاکە یەک شتێ با بڵێم کارەبا بۆ ببڕێ من دەسەڵاتی من لە کوێ تیایە گیان. نا نا دەرێم خوا قوتت بدا نەمگوتوە یەعنی بەو گەرمایەوە ئەزانی چیە براکەم من داوات. ئاخر پرسیارەکە لێ کردووم با تەواوی کەم قوربان. بەرێ. وەکو وتم پێش ئەوەی دەست بە هەڵمەتەکە بکرێت بیر لە ئیدارەدانی کراوە کە ئەمە هەڵمەتێکی یەکێ بوو لە هەڵمەتە سەرکەوتووەکان. دووهەم ئەوەندەی ئاگادار بم 750 هەزار و بەرەو ژووری سەوز کرا بەپێی ئەو داتایانەی کە 750 هەزار؟ بەڕێوەبەرایەتی پێی وتین. ئەگەر زانیاری زیاتریشت ویست تخوایە قەوس یەک قەوس یەک قەوس کاکی برا بەڕێز 750 هەزار دار چاندرا لەوەی کە پاڤێل باسی کردیە؟ ئەو ئامارەم بەدەست گەشتووە وەکو ویستم بۆ تەواو کەم ئەتوانی بۆ زانیاری تەواو وردتر کە بەڕێز کاک حسین پێشتر بەڕێوبەری گشتی دارستان و پاوان و باغداری هەرێمی کوردستان بوو ئەو سەرپەرشتیاری پڕۆژەکەی کرد بۆیە ئێمە وەکو ژینگە وەکو ژینگە بەس دەتوانی باشە باشە یەک پرسیار ئەتوانی زانیاری لێ وەربگری باشە بەس ئەدرێسی ئەدرێس یان مەوقعی شوێنەکەم پێ بڵێ 10,000ی لێ چاندرابی. سەی سادق. لە سەی سادق چەند دار چاندرایە؟ نازانم من پێم وتی زانیاری ورد بە پێی location ئەتوانی لە کاک حسێنی وەرگری بۆ نمونە لە. ئەخر تو دەرێ 750 هەزار برا 700. نا نا با پێت بڵێم لە گۆیژە لە گۆیژە 10,000 نا باسی سەرو 100 هەزاریش بکە. 100 هەزاریش چاندرایە باشە بۆ دار بەڕوو ناچێنن خوارە ئاوی ناوێتن هەر بە ئۆتۆماتیک. قەرەداخ گیان. دار بەڕوو لۆ ناچێنن هەر ئاویشی ناوێتن. ئاخر نا کاکین ئەها مە بە ئەوەکو وتم زۆر جار لەوە چێ وابزانی درێژدادڕیەکەم بەس باوەڕکە مەبەستم درێژدادڕی نیە بەڕوو کێشەیەکی هەیە بەڕوو کە ئەینێژی جاری وا هەیە مەسەلەن 100 هەزارە نێژی بۆ نمونە هەزار دانەی دەرەچێت بۆ نمونە پێتەڵێم ئەم هەزار دانەیە کە دەرئەچێ ئەگەر ئاوی بدەی بە ڕوو بە سیفەت وایە ئەگەر ئاوی بدەی تەمەڵە بێت تێگەی تەمەڵە بێت گەورە نا زیاد ناکا ئەگەر ئاوی نەدەی مەسەلەن وشکە بێت دوای تا ساڵێکە ڕوێت دوای ساڵەکە ئەو کێشەی هەیە. نە من وەکو پێشنیاز وتم براکەم وەکو پێشنیاز ئەزانم تخوا تخوا یەک قەوس ئەزانم تێدەگەم براکەم من وەکو پێشنیاز وتم نامەوێ شەرعی ئەوە بکا باشە لە گۆیژە ئەتوو دەڵێی گەلەک زۆر چاندرا بەس ئەمە ڕۆژە ماوە ماوە گوێبیست دەبین دەسوتێندرێ چێن ئەو تاوانبارانەی کە گۆیژە دەسوتێن دوسێ جار تا ئێستا سوتایە. قادر سوتان تەبعەن ئەگەر سەیری ئامارە عالەمیەکان بکەی 97 لە سەتی هۆکارەکانی با بڵێین کە ڕوو ئەدات هۆکارەکان زۆربەی من باسی ڕووبەرەکەم تۆ ئەگەر بێی گۆیژە مقاڕەنە بکەی بە هینێکی کە ئەم ئامارە بەسەریا تەتبیق نابێت 97 ی سروشتیە ئەوەی ئەوەی کە بۆ نمونە ئەو لە گۆیژە کە سوتانێ ڕوو ئەیا ناتوانی بڵێی ئەسوتێندرێ کەس گەنجێکە چێ مەسەلەن نێرگەلە ئەخوا گەنجێکە ڕوا شوانێکە چێ ئاگرێ ئەکاتەوە بۆ نمونە یەکێکە چێ ئاگر بڕێ ئەکا شوێنێکە سوتێت ئەمە نابێ بڵێی سوتێنرا جاری وایە زۆر جار ئاگرەکە لە دەست دەرەچێ بەڵام واقعی بە پێی یاسای دارستان هیچ کەسێ کێشەکە لەوەیە هیچ کەسێ نابێت بە هیچ جۆرێ نە مشار نە ئاگر بەرێتە ناو سنوری دارستانەکانەوە. براکەم لە ئەو لە هەموو دنیا. دەوڵەمەندەکان. برایانە ئەم براکەم زۆر توڕە وتی چی بوو مەوزوعەکە. باشە باشە براکەم با کاتت نەگرم زیاتر زۆر سوپاست دەکەم. ئەمەیان زۆر توڕە بوو. نانا ناهەقی نیە ناهەقی نیە دەی سەر چاو براکەم. نا نا تۆ نا نا ئەزانم تۆ تێڵم جەنابت ئەڵێم ئەڵێم تۆ وتی براکەم زۆر بە تونی وتت هەستەکەم لێم توڕە بوو. نا نا توڕە نەبوویمە بەس ئەزانی چیە تۆ بە من ئەڵێ 750 هەزار دار چێندراوە من دەمەوێ یەک لەوەی قسەگەوە بووم بەڵام یەک دە. ناڵێم 750 لەوەچێ ملیۆنەکە بە تەواوی نێژرابێ بەڵام وتم بۆ ئاماری دەقیق بۆ ئاماری دەقیق وا باشترە لەگەڵ کاک حسین کە سەرپەرشتیاری پڕۆژەکە بووە قسە بکەیت کاکە من ناوێ ئەزانی چی وەکو وتم ئەگەر من قسەیەک لەسەر بابەتی ژینگە بە جەنابت بڵێم هەڵە بێ لە ڕووی ژینگەیی یان لە ڕووی ئیداریەوە دووجار عەیبارە بم بەڵام ئەگەر بەڕێزت مەسەلەن قانونێ تەواو کردبێ و مدیری ژینگەی سلێمانی بی شتێک بڵێی هەڵە بێ یەک جار لەسەر دەکەوی وەک مدیر لەسەر دەکەوی بەڵام. ئا دەزانی من قەزم لە ئەوە کەم چۆن بوو لەو ئەوڕوپا و ئەمریکایش غاباتەکان دەسوتێندرێ براکەم بە بە ئەنقەست دەسوتێندرێ بۆ ئەوی بیکەنە زراعەت ماڵ و موڵکی ئاژەڵان وێران دەکرێ لە ئەوی بکرێتە زراعەتی نەباتی ئەوە فێڵە دەکرێ ئێ ئەزانم ئەوە ئەوە لە هەموو دنیاوە دەکرێ ئەوە دەبینی ساڵانە ئەڵێن لەو غاباتە سوتە بەشی هەرە زۆری لەو بە زراعەت کردنە بەڵام ئیتر بەو فێڵە دەکرێتن من دڵنیام ئەو زانیارانە لای من هەیە بۆ گۆیژە بەشەکی گرنگی دیگە دەسوتێندرێ بەشەکی جارە ئەوە لە هەموو دنیا سوستان یەک شت با پێ بڵێم گۆیژە بسووتێنرێت کاکە گۆیژە ئەگەر بیسووتێنرێت ئەو شوێنە ڕەگەزەکەی سەوزاییە ڕەگەزی سەوزایی تەنانەت لە دەسەڵاتی ئەنجومەنی شارەوانیشا نییە گۆڕینی لەبەرئەوە مەبەست نییە ئەو شتە ئێ کاکە ساڵی پێرار بوو یا بەسک پێرار بوو نزیکی 20,000 داری ساڵی شەستەکان سووتا سووتا دەرکەوت دواتر ئاگرەکە لەسەرەوە هاتبوو ڕشتنی خەڵوزی نێرگەلە بوو. واللە نازانم دەزانی چیە برای بەڕێز کەسمان بڕوامان بە ئەوەکان نمایە یعنی یعنی مشکلەوەیە سیقە بە بە تەقاریری حکومەت نییە. کاک قادر حەقت پێ دەم بڵێی من باوەڕم بە ڕاپۆرتی و تەقاریری حکومەت نییە بەس من وانیم لەبەرئەوە سوپاست دەکەم ئەگەر بڵێی. ئە باشە یەک پرسیاری کاک ئەو کامەرانی تاپۆ لە ڕۆژهەڵاتی سلێمانی شاری گۆیژەی ئەویش دروست کرد وایە ئەنگۆ موافەقەتان پێدا؟ نازانم کێ شاری گۆیژەی دروست کردوە خۆ ناچمە تەفاسیلی ئەوەی بزانم کێ شەخسەکە. ئێ ئێ بەس ئەوە ئەوە ئەوانە هەموو بەناو دارستان و شتەکان دەکەون براکەم ئێ ئەتوو ژینگەی بۆ خۆت دەزانی بڕوا بکە کە برای بەڕێز ئێستا نییە ژینگە لە ئەوڕوپا ڕەقەم یەکە لە پێش هەموو کەیسێکەیە یەعنی کابرا کریس مەسیحیە مەسەلەی ژینگەی لا ڕەقەم یەکە چەپە لەک ئەوە ژینگە وایە نا یەعنی ژین. قسەکەی سەرەتای من ئەکەی کاکە وتم لە ئەوروپا لە ساڵی 72 ە کۆنفرانسی نێودەوڵەتی کراوە لەسەر بابەتی ژینگە. ئێ بەس دەبێ هەوڵی بۆ بدەین براکەم. نێودەوڵەتی هەیە بەڵام ئێمە یەکەم یاسامان ساڵی 2008 ە. وایە باشە براکەم زۆرمان ئەوە کرد بۆ 38 دەقە.